فرەرمووی ئەخووه عبددو من ه،براکەی خوا پرستتر و عیبادە تەکەی زیاترە هەتا ئەم کە بەردەوام نوێژەکە بەردەوام تەتسبیحەکە مادەم براکەی ئیشەکە، خەررج ئەمیش ئەکێشێ بە پێوەری ئیسلام ئەوەی کە لە ئیشایە لە عیبادە تاایە، بەڵکو و عیبادە تەکەی ئەو گەورەرە لەوانەی کە لە ناو مزگەوتان و بوون بەبار بەسەر خەڵکیەوە. ئەمەیە؟ رێزی ئاینی بەرزی اسلام چونکە طلب الحلای فریض بعد فریضە پێغمبی ئازیزمان علی سات وسسلام وەکدەگەرنەوە ئەمەی فرمووە گەڕران بە شوێن پاروی حلاڵا وجبی سەرشانە لە دوای وجببەکان لە دوای نوێژ و ڕۆژ و واجاتی دین، گەران بە شوێن پاروی حلا لەواجبی شعیە هەرکەسێک کەم تەرخەبێ. خۆی بک بە ئەرگ بە سەر کۆمەڵگەوە دەست بدە سوالڵکرد هەممی ش چاوەڕێبێ ڕەمەزان بێت و پارەی بۆ کۆبکەنەوە ئەوە وازی لەم فەرزە هێناوە لەم پێویستی و ئەرکی سەرشان کە بێگومان ئەما دەبێتە گونااهێکی گەورە. لە فرموودەیەک کە ئیمامی مسللم دەیگەڕێتەوە پێغمبی خوااصل الله و عینکی ووس لەم فرەرمووییی. من ئەمسا کالەن من عملی یدیهی، ئەمسا مەغفورەن لەوو، هەرکەسێک ئێوارە بکاتەوە بە ماندبوون و شەکەتی و زەحممت بەهۆی ئەوە چووە بەدەم ئیشەوە، بەدەم کەسابتی حەلاڵەوە، ئەفەرمێ ئەم کەسە ئێوارەی کردوەتەوە بە لێبوردنی خواوە، خوا لە گوناهی ئەو براوە، چەند گرنگە، هەندێک گونا هەیە، بە خیر و خێرات لا ناچێت بە هەندێر لە چکەکانی تر نسرڕێتەوە بەڵام بە عرقکردن و ماندبوونی کە ئیشووکار و چشتون بە شوێن کە سابتی حەلاڵە خوا ئەوگونااهانە دەسرڕێتەوە بزانە کە ئەمە بەڕاستی چەند گەورەیە و چەند پلێکیکی برزە ئەم کرێککاری و ئیشکردنە لە ئاینی بەرزی ئسلامە.